دانیمارک. ئەمڕۆش لەگەڵ دانەر ئەسڵان ئەم شرۆڤەیەتان بۆ دەکەم. دانەر گیان سڵاوت لێبێ. سڵاو لە تۆش حەمە گیان، سڵاو لە بینەرە خۆشەویستەکانیشمان بە تایبەت ئەوانەیە تا سەعات 6:30 لە خەت بوون. لە خەت بوون بەس؟ بەڵێ. باش ئایزانم بەرنامەی ئەمڕۆ لە page ی تایبەتی پەیام سپۆرت هەروەها لە page ی فەرمی کەناڵی ئاسمانی پەیام page ی دانە ڕەسڵان هەروەها لە account ی تایبەتی خۆشم لە تۆڕی کۆمەڵاتی فەیسبوک دەتوان بینەری بن هەچ پرسیارێکتان هەیە سەبارەت بە بابەتی ئەمڕۆ واز لە یاری کۆتایی بێنن تکایە ئەمڕۆ باسکردنە لە ڕوبەڕوبوونەوەی ئەرجەنتین لەگەڵ کۆڵۆمبیا ئیسپانیا لەگەڵ ئیتالیا دانیمارک لەگەڵ ئینگلتەرا دانر گیان بەڵێ جارێکی دیکە لە کۆپا ئەمریکاوە دەست پێ دەکەم لەبەروی کۆپا ئەمریکا دوو جەمسەری یاری کۆتایی بە دیار کەوتن خەونەکەی نیمار هات نەک خەون حەزەکەی حەزەکەی نیمار هاتە دی بەوەی کە ڕوبەڕووی هاوڕێکانی دەبێتەوە لە یاری کۆتایی کۆپا ئەمریکایە دوێنێش ئێمە باسمان کرد یانی تۆ باست لەوە کرد کە کۆڵۆمبیا ڕوبەڕوبوونەوەیکی سەختە و باسیشمان لە باشی ئەرجنتین و پلانەکانی سکالۆنی کرد و سکالۆنی لە کۆنگرەکەیە هیوای خواست نەگاتە لێدانە یەکلاکەرەوەکان بەڵام من بەوە دەست پێ دەکەم ینی نامەوێ باسی یاری کۆتاییکەی بەس بەو سەرنجەی سکالۆنی دەست پێ یەکەم ئایا ئەرژەنتین هیوا ناخواز یاری بەڕازیلیش بگاتە لێدانە یەکلاکەرەوەکان؟ بێگومان بێگومان ئەگەر لێدانە یەکلاکەرەوەکان نازناوەکەی باتێ بۆنە زۆر ئاساییە. بە تایبەتی مەبەستم ئاستی مارتینێزە. ئاستی مارتینێز بەڕاستی خەیاڵی بوو و جۆلیۆ سیزاریش یانی زۆر ستایشی کرد تەنانەت وتی دوو میسی هەبوو لە ناو یاریگا یەکێکیان لە دواوە بوو یەکیان لە پێشەوە بوو بە وێنەی ئەوەی کە لە بەرشلۆنا شتیگن لە دواوە میسی لە پێشەوە بوو بەرشلۆنا دۆخی خراپ نەبوو بەرەبەیانی ئەمڕۆش بە هەمان شێوە هەڵبژاردەی ئەرژەنتین مارتینێز یەبوو لەگەڵ لیۆنێل میسی لە یارەکەشا مارتینێز ئاستی ناوازەی پێشکەش کرد و لە کاتی لێدانە یەکلاکەرەوەکانیشا کە بێگومان هەمووان نەزانین لەم قۆناغەشا کاتی دوو کاتی زیادکراوە تا دوو time ی extra نییە بۆیە یەکسەر یاریەکە چۆ لێدانی یەکلاکەرەوە. باش دەچمە سەر ئەرژەنتین ئەرژەنتین جارێکی دیکە بەڵێ بە ستایلی خۆی یاری کردوانێ جارێکی تر دەستپێشخەری لە یاریەکەدا کرد بەڵام ئەم جارە جیاوازەکەی ئەو بوو نەیتوانی پارێزگاری لەو گۆڵە بکا و یارەکە گەیشتە ئەو حاڵەتەی کە ڕوویدا. بارودۆخی ئەرژەنتین لە یاری دوێنێ تۆ خوێندنەوە بۆی چی بووە؟ ئایا لە ئاستی ئەرجەنتین ڕازیت و ئەوەی کردی بەرامبەر بە کۆڵۆمبیا دەرهەق بە ناوی ئەم هەڵبژاردەی و هەوڵ و ماندووبوونی و یاریزانانە بوو؟ بەڵێ خۆی بڵێن و نەڵێین یاریەکە زۆر زۆر هەستیار بوو نەگەر ئەو یاریە یارەکەی بەڕازیل و پیرۆش یانە بەڕازیلیش بە گۆڵێکی بێ وەڵام یارەکەی بردەوە و سەرکەوت بۆ یاری کۆتایی و هەمووشمان بینیمان لە game ی دووەما پیرۆ چ ئاستێکی پێشکەش کرد و چ یاریەکی باشی پێشکەش کرد تەنانەت هەر من لە پێرێەوە ینی لە بڵێن لە دوێنێ بەیانەوە کە ئەو لێدانە سزایە بۆ هەڵبژاردەی پیرۆ هەژمان نەکرا کاتی یاریزانێکیان تۆپی ئاراستە کات و تۆپەکە بەر قۆڵی یاریزانێکی بەڕازیل ئەکەوێت تەبیعی زۆر بەڕێز و خۆشەویست یانی وتیان کاک دانەر بۆچی هیچ شتێکتان لەسەرەوەی سێلڤا نەوتم کاکە بڵ یانی من چی بڵێم کە داوەر هیچ لێدانی سزا نییە تۆپەکەی یای بە قۆڵ دەستی ئاوا ئەم حاڵەتە گەر بێ لێدانی سزا بووە ئەم شەوەی کیلینیش لێدانی سزا بووە ئەوەی کلینی نا ئەوەی کلینی تۆپ دەستی ئاوایە تۆپ هجوم مرد لەبەردەمیەتی ئەوەی بۆ کلینی سیلڤا. تۆپ مرد ئەوەی تیاگۆ سێلڤا تۆپ بۆ ناو گۆڵە ڕۆژ ڕێچکەی تۆپ گۆڕا لە یاساکانی باش فیفا بەڵام کاتی ئەم دەستە بە خۆوە نەبێ ئا حەمە گیان ئەم دەستە بەم نا من شێوەیە دەزانین باسی چیم کردم بەڕێز گیان بۆ چەند چەند کەسێک بەس بە تایبەت برادەرێ ئێستاشە تا ئێستاشەوە message ی ناردی باسی و حاڵەتە بکەن تکایە یەکەم یاریزانێکی پیرۆ لەبەردەم تیاگۆ سیلڤایە. بینینی نییە بۆ تۆپ. بینینی باش نەبوو. دووەم بە جۆرێک ئەیجوڵان کە تیاگۆ سیلڤا هاوسەنگی خۆی لەدەست با و سێیەمیش تۆپەکە بە جۆرێک هات هێندە خێرا بوو بەر قۆڵی کەو ڕۆژ ڕاستە ڕێچکەی تۆپەکە گۆڕا بەڵام خۆشەویستان داوەر لە زۆر حاڵەتیایە ناشگەڕێتەوە بۆ ڤار. ناشگەڕێتەوە بۆ ڤار و هیچ هەژمار ناکات و حاڵەتەکە تێپەڕێت تۆڕوا وەگەوەی کە بینیمان ڕوویدا و هیچ شتێکی بینەوە سەر ئەرجنتین تابی ئەرجنتین بەم شێوازە هێنای چەند یاریە بەم شێوازایی هێنێت و ئاستی باش و ناوازە پێشکەشەکە بەڵام بێگومان هەمیشە هەروا بووە تۆ هەر جۆرە پلانێک جێبەجێ بکەی لە یاریەکە ئەو پلانە بەرکەوتنی تووشە بێ بە وێنەی ئەوەی کە شەی ڕابردووش لە ئیتاڵیا و ئیسپانیا بینیمان. دۆخەکە هەمان دۆخ بوو ئەوەی لە نێوان ئەرژەنتین و کۆڵۆمبیا ڕوویە و ئەوە هاندەری ئیتاڵیاش لە ڕێک مەسیجی ناردستە ئەم بینێ دڵنیام کە ئەو قسەیەکەم هەمان حاڵەت کە لەگەڵ ئیتاڵیا شاڕوویەوتم ئەو ناوەڕاستە نەگرێ ئیسپانیا هەر گۆڵەکەتان لێکاتەوە کە گۆڵەکەش کرایەوە ئەو برادەرەی لامەوە وتی تۆ زوو بەس شەوی ڕابردوو کە سی یارەکە کردو بەڵێ هەمان حاڵەتیش لە یارەکەی ئەرجەنتینە ئەبێ دیاز بگرن ئەم دیازە نەگیرێت کێشەیە یاریزانێکی عجولە یاریزانێکە گاڵتەی لەگەڵا ناکرێ و کە گەشتیشە ناوچەی سزا خەتەرە ئەرجەنتین لە هەموو مەترسیانە دوور بوو تاکو و لەحزەی دیاز گەشتە ناوچەی سزا لە چەند یاری ڕابردووە ئەرجەنتین ئەم شتەی نەهێشتووە. هەوڵی یاوە ئەم شتە نەبێت، یاریزان بگاتە ناوچەی سزای و لە ناوچەی سزاشا ئەکتیڤ بێ. یاریزان گەشتۆتە ناوچەی سزا، بەڵام هیچ چەکێکی پێ نەماوە و ئەکتیڤێتی نەماوە. یاریزانێکی بەرگری لە پشتێوە، یاریزانێکی بەرگری لە بەردەمیا، یاریزانێک لە لاوە، تۆپەکەش لە لای ئەو نەبووە. بەڵام لەم حاڵەتەی بەرەبەیانی ئەمڕۆیا تۆپەکە لای دیاز خۆی بوو. و ئەو کاتە تۆپەکەی جێبەجێ کرد کە بە عەقڵی کەسا نایەت ئەو ساتە تۆپەکەی جێبەجێ کرد کە نە گلەیت هەیە لە هێڵی بەرگری ئەرجەنتین؟ نەخێر زۆر زۆر ئاسایە و گۆڵەشی لێکرا و یاری خۆشی کرد دوایەوە و ئاستێکی ناوازەشی پێشکەش کرد بەڵام کۆلۆمبیا بە خێرایی و بە لێدان لە ناوچەکانی ئەرجەنتین وابزانام دوێنێ هەموویمان باس کرد بەو یاریە توندەی کە ئەیان کرد و بە تایبەتیش لەسەر لیۆنێل میسی یعنی تر شت کە گەشتە خوێنی تیا ڕژا ینی تەواو برایەتی وی شەش یاریزانیش کارتی زەردی لەسەر میسی بێگومان. وەرگرت. ئایزان یعنی پێش بەرنامەکەش ئاگادارم کردن پرسیارکردن لە یاری کۆتایی هێشتا زووە بەرنامە بەردەوامە لەوانەیە نەیزەکی لە بیا بە کاتی زەوی یان نەیبینین لە هەمومان کاتی نەجاتمان یاری بێ. کۆتاییە ئێمە شرۆڤەی تەواوتان بۆ دەکەین. لە بەرنامەی یۆرۆ ئەمریکا لەبەرەوە تکایە واز لە پرسیارکردن لە یاری کۆتایی بێنن دانەر گیان بەڵێ بەگشتی بەگشتی وەکو بڵین ئێمە ئەرجنتین باز لە یاری کۆتایی ناکەین ئێستا ئەرجنتین لایەنی براوەیە ئەم پێکاتەی ئەرجنتین تیپێکە بۆ ئەنجامدانی یاری کۆتایی جیاواز لە ئەرجنتینەکانی ڕابردوو یاخود هێشتا توانای ئەو بڕیاردانە نییە لەسەر ئەرژەنتین. زۆر زۆر جیاوازە زۆر یعنی ئەو ئێمە لە سەرەتای بەرنامەکەەوە باسمان کرد وردە وردە هەموویە بینینەوە چ بەڕازیل چ ئەرجنتین و دواجاریش هەردووکیان گەشتنە یاری کۆتایی بەڵام لە یاری کۆتایە دۆخەکە جیازە هەڵبژاردەی بەڕازیل هەڵبژاردەیەکە بە بەردەوامی هێرشەکانی لە لاوە خێرا ئەکات بۆ ئەوەی بگاتە ناوچەی سزا لە ناوچەی سزایە کاری خۆی بکات لەبەرئەوەی لە ناوچەی سزا و لە نزیک ناوچەی سزا ئەگەرەکانی لەبەردەما زۆرە بێ چەند چوارگۆشەیەک ئەگرێت کە هەڵبژاردەی بەرامبەر ناچارەکە یاخود فاوڵی لەسەر بگرێ ببێتە لێدانی پنالتی یاخود ناچارە بن ناوچە بۆ یاریزانەکانیان بکەنەوە ئەمەش مەترسی گۆڵ دروستکردن و گۆڵ تۆمارکردن لە لای بەڕازیل بە چاو داخستنیشەوە ئاساییە. بۆیە یاری کۆتایی یاری کۆتایی هەموو هێڵی نێوەندی بەڕازیل سەرقاڵی میسیە بن و هێڵی هێرشبردنیشان لە پێشەوە چاوەڕێی یەک تۆپەکەن. بەڕازیل کەوابێ لە لاوتارۆش ڕازیت تا ئێستا لە ئاستی لاوتارۆ ینی بەسم لە ڕازیبوون چییە؟ جیاوازییەک دەبینرێت لە بەینی لاوتارۆ و هیگواینا کە زۆرینەی ڕەخنەکانی کۆتایەکانی ئەرژەنتینی هاتۆتە ئەزانی سەر. چی یەکەم لاوتارۆ گەنجە دووەم سوودی لەو هەموو هەڵەی هیگواین وەرگرتووە یانی بەڕاستی هیگواین یاریزانێ بوو کەس نکوڵی لە ئاست بەرزی ئەم یاریزانە ناکا بەڵام بێ بەخت بوو یاریە کۆتایەکان. یەکەم بێ بەخت بوو دووەمیش هەرچی خەونی ئەو سێ چوار ساڵەی ئەرجەنتین بوو بەڕاستی یانی ڕاستە میسی شتەکانی ئەکرد بەڵام ئەو ئەیهێنایە دی چونکە میسی لەو کاتانەیا گۆڵکار نەبوو بەڵکو گۆڵ دروستکەر بوو هیگواین لەناوی برد لاوتارۆ نا لاوتارۆ گەنجترە و خێراترە و سوود لە ئەزمموی میسی وەرەگرێت چکە شتێک هەیە حەمەجان. هیگواین و میسی بە یەکەوە گەورە بوون باشە سەر ڕای تێگەشتنیان لە یەک سەر ڕای تێگەشتنیان لە یەک سەر ڕای ناردنی تۆپەکان بووی بەڵام ئەمەندە تۆپی گرنگی فەوتان هیگواین وای لیا و تووشی جۆرێک لە هەستیاری بوون بەرامبەری لاوتارۆ نا لاوتارۆ میسی وەکو نمونەی خۆی سەیرەکە نەک لاوتارۆ هەموو یاریزانانی ئەرجەنتین یعنی ئەم بەیانیە سەیر دیمەنێکم کرد جاران میسی لە دوای هەموو یاریزانەکانەوە هاتە دەرەوە سەری داخست جاروبار سەرێک کێڵە بڕی و ئەمانە ئەڕۆشتە ناو یاریگا ئێستا میسی کە نایە ڕێگەڵی گینە فەرماندەیە ئاوامی بە چواردەوری بە چواردەوری ئەهێن هەموو وەستن نێوان دوو گێمەکە دانەوێەوە قەیتانی پێڵاوەکەی چاکرد یەک یاریزان بە قادرمەکە سەر نەکەوت سێ پێپلیکانە بوو یەک یاریزان ئەڵێن کەسێتی مارادۆنا مەزن بووە ڤاڵدانۆ ئەڵێ مارادۆنا جنێوی پیاین هەر جنێوی یاو قسەی ناشرینی پێکردو میسی و شتان ناڵێ بە بێدەنگی ئەڕوا لەگەڵیان وەکو پێم وتی یەک یاریزان بە سێ پێپلیکانیان سەر نەکەوت وەستان تەواو بوو هاتە دەر ئەمە پێماڵێ میسی گۆڕاوە لەوەی جاران ئەجا لاوتارۆ سوودا لەمە وەرەگرێت لەبەرئەوەی میسی بەتەمەنترە لەو، ئەزموونی زیاترە لەو و ئەیەوێت هەرچ فرسەتێکی باتێ بیقۆزێتەوە بۆی هەم میسی دڵخۆشکا و هەم خۆشی چونکە ئەزانین لە پێش لاوتارۆ ئیکاردیمان هەیە لە ئەرجەنتینا بەڵام چونکە ئیکاردی ئەو خیانەتەی لە ماکسی ڕۆدریگز ماکسی لۆپێز کردووە لەگەڵ واندا نارای ژنیە ئەرجەنتینەکان ڕازی نین بێت بۆ هەڵبژاردەی وڵاتەکەیان و یعنی بە خاینیش بە ناپاک ناویە بەن خۆشتە هەر لای ئێمە نییە لە هەموو دنیا ئەم شتە هەیە مەبەستم چییە ئێستا لاوتارۆ خەریکە لە ئەگوێرۆش باشترە بێ بۆ هەڵبژاردەی ئەرجەنتین. کابێ بژاردەی لاوتارۆ لا پەسەندە تا ئێستا و باسکردنیش لەسەر ئەرژەنتین و بەڕازیل ڕۆژی شەمە بەرنامەیەکی تایبەتمان دەبێت کە باسکردنێکی تایبەت دەبێت چ پرسیارتان دەربارەی ئەرجەنتین و سەرکەوتنی بەڕازیل و ئەرجەنتین هەیە لەو یاریە و ڕۆژی شەممە هێڵگرن ئێمە لێرەیە ئەگەر ماین و نەمردین شرۆڤەی دەکەین دەچمە سەر ئیتالیا و ئیسپانیا دانەر ئیسپانیا ئاستێکی سەرسوڕێنەری پێشکەش کرد بەڵام ئیتالیا ئامانجەکەی بەدیهێنا بەرهەمی ڕەنج و ماندووبوونی خۆی چەشت چنیەوانێ بەوەی کە گەیشتە یاری کۆتایی. بۆ ئیتالیا ئەم بارودۆخەی بەسەر ها و بۆ ئیسپانیا ئەم یاریە جوانەی کرد بە ئامانجەکەی نەگەی. لەوەتەی من سەیری یاری تۆپی پێکم لە ساڵی 85 ەوە کە ئیتر 86 مۆندیالمان بینی لە تەلەفزیۆنی عێراقی و کاتەوە ئیتاڵیا 2006 و شەوی ڕابردوو سوودی لە لێدانی یەکلاکەرەوە بینیوە لە زۆر پاڵەوانێتیدا بە لێدانی یەکلاکەرەوە چۆتە دەرەوە ئەگەر تەماشای پاڵەوانێتیەکانی پێشوەکەی لە یۆرۆی دوزاریش ئیسفادەیەکی لێکرد بەڵام یۆرۆی باجەکەی یاوانێ شانزە ماڵاوایی کرد وایە و شەشیش ناسناوی چوارەمی مۆندیالی پێبێت ئەو لێدانە سزای جۆرجینیۆ ئەو لێدانە سزای جۆرجینیۆ نامەیەک بوو بۆ ئینگلتەرا و بۆ دانیمارک ئەگەر هەرچیەکتان بێنە یاری کۆتایی و بتانەوێ یاریەکە بچێتە لێدانی یەکلاکەرەوە دوا لێدانی یەکلاکەرەوە گەر لەسەر جۆرجینۆ وەستابێ بەو شێوەیە لێیە هەنی هەمووی دەستی لەسەر دڵی بوو هەمووی وت ئێستا کابرا متەوەتیرە دڵە ڕاوکێی هەیە دوو دڵە نازانێ بۆ کوێ لیا بەڵام هەر بەو شێوازە ناسراوەی خۆی کە لەگەڵ چێڵسیە جێبەجێکە بەو شێوازە لێدان سزاکەی لیا و لێدانە یەکلاکەرەوەکەی لیا و هەموو شتێکی یەکلا کردو ئەم سەبارەت بە لێدانەکان چکە هەر واش بووە هەمیشە من لە زۆر یاریا بینیومە ئەو یاریزانەی لە نێو یارێکەیە هەڵبژاردەی وڵاتەکەی کە دۆڕا و ئەیێنێتەوە ناو کەشی یارێکە باشترین شتەوەیە لێدانی سزای لێدانی یەکلاکەرەوە جێبەجێ نەکا زۆربەی هەرە زۆری ئەو یاریزانانەی کە ئەو شتیان کردووە لێدانە یەکلاکەرەوەکەیان فەوتانوە ئالڤارۆ مۆراتا شەوی ڕابردووی کێ بوو لەو یاریزانان بینە سەر باسی تەواوی یارێکە وەڵا دوێنێ باسمان کرد باسی کەینم دوێنێ باسمان کرد بەڵام ئەم سەیتەرەی تۆپەی ئیسپانیا پێشبینی نەکرا ئەبێت تووشی ئەم شتە ببێ ئیتاڵیا وەستایشی مانشینی زۆر بوو بەڵام ئەمشەو مانشینی تووشی مەلەل کرا. مانشینی ناچار بە قەناعەتێکرا مانشینی لە یەک شتا سەرکەوتوو بوو چۆکی بۆ ئەمریکی دایە ڕێگەی بردنەوەی دۆزیەوە بەڵام وەکو تەکتیکی یاریکردن مانشینی من وتیشم دوای یاریەکە بە برادران ئیتاڵیا بردنەوەی بە دۆڕانن دەستەبەر کرد دۆڕاننی چی دۆڕاننی ئەم شێوازەی کە ئێستا مانشینی پەیڕەویەکە ئەم شێوازەی دۆڕان هێندە نێوەندی یاریگان لە ئیتاڵیا قورس کردبوو ینی چ کۆکێ چ پێدری چ بۆسکێس ئاستێکیان پێشکەش کرد زۆر زۆر ناوازە بوو و یاریەکی زۆر مەزنیان پێشکەش کرد وان لە ئیتاڵیا کردبوو بە جۆرێ لە جۆرەکان تووشی تانە نەفەسی بوو بوو هەناسەیان بۆ نایرا یاریزانەکانی ئیتاڵیا ناچار چیانە کرد ناچار چیان من لە یاریەکەش باسم کرد تۆپێکیان ئەگر ئیتاڵەکان پاسی دووەمیانە و دواتر پاسێکی درێژیانەیان بۆ لاوە بۆ بۆی تۆزیە ئیسپانیا بکەنەوە چکە کاتێکە بۆسکێس و پیدری و کۆکی یاریانە کرد قورس بوو ئەم شتە. بۆ ئیتالیا یانی بە جدی مانشینی بۆ پلان سەرکەوتوو نەبوو. ئێستا بۆ باسقمون کرد بوار بێ ئەوەی پشتی ئێنریکی شکان گۆڕانکارەکەی بۆسکێس بوو بە تیاگۆ ئەلکانتارا بیرتە لە سەرەتاوە من ئەموت لە سەرەتای بەرنامەکانەوە بۆسکێس جێگیر کرێ ئالکانتارا لەبەر دەمیا بێ باشترە جوڵێ تێگەی بەڵام ئەم شتەمان نەبینی یانی من باسی ئەوەشم کرد. ماندوو بوو ماندوو بوو بۆ بۆ ینی سێ یاری ئیسپانیا 120 خولەک 120 خولەک 120 واز لەوەش بێنە ئیتاڵیا خۆی نیا بەدەستەوە ئیتاڵیا یەکێکە لە هەڵبژاردە هەناسە درێژەکان ئیتاڵیا خۆی نیا بەدەستەوە ئەو هەڵەیە کە کراوە من هەر زوو وتم وتم ئەبێ ئەو ناوەڕاستە داخە ماشینی و ڕاستە داخا ژینا گۆڵیان لێکرێ بۆ فشاریان قسە سەر کیلینی کلینیان ڕاکێشا سەیران کرد بە ڕاکێشانیش و بە فشار خستنە سەریش چارەیەکیان نەبوو ئێ چی بکەن هات نام لاوە کلینی و بۆنۆچیان لە یەک دوور خستەوە و جۆرجینیۆشیان دوور خستەوە ئیشیان لەسەر ئەو سێ گۆشەیە کرد کلینی هەوڵیا بەڵام فریانەکەوت تۆپەکە تازە لە هەموو شتێ تێپەڕی بوو تۆ گۆڵچی لەگەڵ گۆڵچیەکە لە گۆڵێکی حەو مەتر و بیستا دوو مەتر و 45 بەرزە چی لەکەی ئێ دۆنارۆما ناچار بوو خۆی ڵا بۆ لا چکە وای زانی مۆراتا لیا بۆ ئەولا ئەو لیا بۆ زاویە تەسکەکە بۆ سوچە تەسکەکە لە سەرتا و مانشینی هەموو چەکەکان و هەموو کارتەکانی خۆی ئاشکرا کرد لویس ئێنریکی وای نەکرد، لویس ئێنریکی کۆمەڵێک لە کارتە باشەکانی هەڵگر بوو کۆتایی لە کۆتاییا سوودی لێوەرگتن بۆ لەبەرەوەی شێوازی پلانەکەی هاڵە سەرەو ژێر کردەوە وای کرد کە ئیتاڵیا نەزانێت بە چ شێوەیەک هێرشە بە نەبوونی سەرەڕم شێوە یاریەکە بوونی سەرەڕمیش کە یەکێک یەتە ناوەوە چێتە ناوچەی سزا و سنوقی هەڵبژاردەی بەرامبەر ئەکاتەوە بۆ هاوڕێکانی ئەمە شێوەیەکی کە ئەمە وای کرد کە مانشینی تووشی ئەو دڵەڕاوکێ بێ کە تۆش و هەموو تەواوی هاندەرانی ئیتاڵیاش و هاندەرانی هەڵبژاردەکانی تریش کە حەزەکەن ئیتاڵیا بیباتەوە چکە پێم وتی ئیتاڵیا ئێستا لەوە دەرچووە هاندەرەکانی ئیتاڵیا حەزکەنە پاڵەوانی تێبەرێتەوە بۆ بە شتێکی گلۆبالیزمی بۆ بە شتێکی جیانی هەمووی حەزەکە ئیتاڵیا بیباتەوە لەبەرەوەی تەنانەت جلەکانیشیان جوانە ها قاتەکەی بەری ماشینی جوانە جاران گاڵتە بە سرودە نیشتیمانەکەیان ئەوت ئەکرایە ئەو مناڵانەی لەبەر دەمیان ناوەستن ئیزعاجە من ئێستا هەمووی ئەڵێ نا گرینتاکە لەوێوە دەست پێکا ئیتاڵیاوە جاران گاڵتە بە کلینی بۆن و چیە کرا و چی و چی ئێستا هەمووی ستایشیان ئەکا و بالفعل من بۆ خۆم خەلیل بلوشی تیارەکە تا بوو بیلا چاوی بوو بێلا چاوی ها خەریک بوو دینە پرۆفیسۆرمان بێنە ژوورەوە مەبەستم چییە؟ بەڕاستی ئیتاڵیا ئیتاڵیا پێویستی بەمە بوو پێویستی بەمە بوو توانین بڵێن تاقیکردنەوەیەکی باش تاقیکردنەوەی پێرفێکتکردنی ئیتاڵیا بۆ یاری لە دوێنێشەوە کەس ناڵێ ئیتاڵیا یاری قورسی نەکردووە هەمووی تر بێدەم بوون خۆیانە جەماعەتێکیان سایان زەونی خۆ پێویستەکە لەو خۆڕاگریە تێبگەیەنرێن یاخود. ڕوونیان بۆ بکرێتەوە کە ئەم خۆڕاگریەش بەشێکە لە تۆپی پێ؟ تێگەیشتن چۆن ئەو ئەو خۆڕاگریە زۆر زۆر بۆ هەڵبژاردەیە کە ئەزمموونیشی نەبێ باشە کە لە پاڵەوان تیکیاوە گەورەیە یاری ئەکات تێ ئەگات یاری کەی تەواو بێ و کاتێک کە داوەر فیکەی کۆتایی لێیە باشە ئەجا حەمەگیان بیرمان نەچێ بەڵێ باش بەس سەرچاو ئێستا باسی ئەوەشەکەم بیرمان نەچێ ئیسپانیا لەگەڵ ئیتاڵیای گەورەی ئەو یاری کرد ئەینا لەگەڵەوانی کە ئەو یاریانەی نەکرد و ئیسپانیا ئەگەر تۆپی پێ عدالەتی تیا بۆە بوو لە بەردەمی سویسا بچێتە دەرەوە نابوو بگاتە ئەم یاری بەڵام گەشتیش بەڵێ باش یاریەکە چەند بە چەند تەواو بوو؟ یەک بە یەک. یەک بە یەک تەواو بوو نەخێر لە سەیا حەفتا بە لە سەیا سی تەواو بوو. تەواو پۆزیشن بوو بە سا 68 بە سا 32 پۆزیشنی کۆتایی کە لە ئیزافەکە تۆزێ ڕێکی 900 پاس بە 300 تا 314 پاس بوو. کەواتە کێ بردوێتیەوە؟ وەکو یاری؟ وەکو یاری و ئاستی ئیسپانیا براوە. ئەی وەکو ئەنجام؟ ئیتالیا. جا چی؟ تەواو کەواتە بۆ خۆت هەر با تۆپە پێ بێ وەکو مۆرینۆ 2010 وتی چی با تۆپەکان بۆ خۆیان بەرنەوە بۆ ئیسپانیا بۆ سەرباری ئەمە بە گۆڵ نەگەیشت. لەبەرەوەی ئیسپانیا حەمە گیان ئیسپانیا باش نییە ئیسپانیا باش نییە تۆ 900 پاس بەی لە سەیا حەفتا و دووی تۆپە لابێت ئەنجامەکە و چییە گۆڵێکە ڕۆحە هاتە دەرەوە هەتا توانی و تۆماری کەیتەوە ئیسپانیا چی کرد کابێ کامڵ نییە پێنج گۆڵی کرد شش گۆڵی ئەی من چیم پێوتی من وتم پاڵەوانێتیەکانی تر بۆ ئیسپان کەس ئێستا گلەی لە ئیسپانیا ناکە بە هاندەرەکانی ڕیاڵیشەوە باشە کەس گلەی لێ ناکە وەلو دوێنە شەو برادەری وتیوتی ئاوا ئەگەر ئاسینسۆی لێ بوو ئەگەر ئیسکۆی لێ بوو وتم ڕاستەکەی ڕێک لە قۆناغی کۆمەڵەکانەوە کرایە دەرەوە ئاخر چی چیان کرد ئادەی ئەم یاریزانانە لەگەڵ زێدانا چیان کرد چەند نازناویان بەدەستهێنا ڕاست چی ئینجا بەڵێ باش سیاسەتە ڕۆحی وەرشیە ئەوەی بۆ نۆچەوەی کلینی کردی بەرامبەر جۆردیالبا شتێکی برادەرانەیە شتێکی پێکەنینی خۆشی دەوترێت دەوترێت بەڵام کاریگەری لەسەر دەرونی کرد دەوترێت لەسەرەوەی یاریەکە کەوتراوە کە لە شێر و خەتەکە ئالبا براوە بووە بەڵام کیلینی کارێکی کردووە ئەوترێ ئەمە نووسینەکە ینی زۆربەی زۆری پەیجەکان بڵاویان کردۆتەوە کیلینی کارێکی کردووە کە عەلاساس خۆی پێشتر یانی بۆ نمونە کاتێک کە هەڵدانەکەی کردووە کلینی ئەڵێ من ئەم لام وت ئێ باش ئێ هالباڵێ نا من من بردمەوە هالباڵێ من بردمەوە بەس کلینی پێداگرێک ئەڵێ من بردمەوە بەڵام ئەوترێت کە ئەلبا براوە فلیش فلیکس برێشیش جارێکە بۆیان ئەکاتەوە ئەڵێ بۆی نەبێ بەین نا جاری نا فلیک بریز دەچێتە سەر قەناتێکی کلینیەوە جاری دووەمە کاڵیە بۆی کە کامیان لێدان ئێ ئا تەواو خۆ ئەو شتە هیچی بەڵام تیا لێرە نییە. کیلینی ڕۆ قائیدیەکەی خۆی بەکارهێنا و زاڵی کرد بەسەر ئای ئەمەدا. چۆن وەکو لایەنی دەروونی ژانی ئێستا ئەو بەڕێزە ڕەسمەکەی ناردووە ئەڵێ قسە لەسەر ئەو حاڵەتە بکەن لایەنی دەروونیشی یعنی بە جۆرێک مامەڵەی لەگەڵ جۆردی ئالبا کرد جۆردی ئالبا نەتوانی تووڕە بێ نەتوانی داوای مافی وڵاتەکەشی بکە باش لەبەرەوەی ڕقی لە کیلینی نییە کیلینی خۆشەوێ و شتەکەش تازە فێڵێ بوو ئالبای ویست بچنە لای گۆڵەکەی هاندەرانی ئیسپانیاوە، کیلینی ویستی بچنە لای گۆڵەکەی ئەگەر هاندەرانی بچمە سەر ئیتاڵیاوە. تەکتیکی دوو ڕاهێنەر، ئینریکی و مانشینی، بەڵێ. کامیان سەرکەوتوو بوون؟ من بۆ خۆم یەکێکم لەوانەی کە هەمیشە وابووم، حەزم لە یاری تۆپی پێ، تۆپی پێ، واتا یاریکردنی تۆپی پێ. بەڵام خۆشیمان بێ و ترشیمان بێ، فەلسەفە و سیاسەت و زانست و فیزیا و کیمیا و ماتماتیک و مێژوو و جوگرافی و چی ماوە سرودی نیشتیمانی دێ. هەمووی هتت. هتت هەمووی ئێ. لە تۆپی پێ بوونی هەیە ئێ. هەمووی لە تۆپی پێ بوونی هەیە باش. تۆپی پێ لە هیچ شتێک لەمان دانەبراوە تێگەی و یاریەکیشە برادەرێکم لە فێرگەی مانچستەر سیتی ئەخوێنێ خەڵکی سلەیمانە لەوێ ئەخوێنێ سا بۆ بە ڕاهێنەرێک لە پلەسەکانی مانستیە. وتی ڕۆژێکیان پیان وتوین خۆتان ئامادەکەن ئەم پێ شەش ڕۆژە بۆ ئێمە مێژووییەوەمانە مامۆستایەکی باش یەوانەمان پێڵێ وتی ئێمە ژتر هەموو وەستا بووینەوەمانە و چاوەڕێمان کردووی وەختێکمان زانی سیارەیەک وەستا و لە دەرگاکە و سێر ئەلیکس فێرگسۆن هاتە ژوورەوە وتی حەپەساین سێر ئەلیکس فێرگسۆن چیەکا لێرە مان ستی و مان یونایتد دین تیر لە یەگەسون شیر و تیر لە یەگەسون چی ئیتر ئەو پێنج شەش ڕۆژە سێر وانەی پێوتینەوە وتی خوڵاسەی وانەکەی زانی چی بوو دانەر تی بۆ شتە نێرم بەس نەیناردووە تاکو ئێستا نەشی نێری وتی خوڵاسەی ئەو پێنج شەش ڕۆژە کە دوانەی پێوتینەوە زانی چی بوو سێر ئەلیکس فرگسۆن وتی ئەوەی لەناو یاریگای ئێوە ئەیبینن کۆتایی هاتووە لە دەرەوە شەش بە شەش جۆر من بە شەش جۆر لە دەرەوە ئەم یاریە ئەنجامەیەم کە ئێمە ناو ئێرە تەواو بۆ یاریەکە وەڵامەکەم ئەگەر حاڵەتێک ئەگەر حاڵەتێک دروست ڕوونکردنەوەکەم وەرگر وەڵامەکەم ئەگەر حاڵەتێ دروست بێ لێرەوە ڕاهێنەر گۆڕانکاریەکە وەڵامەکەم ئەوەی دوێنێ شەو بینیمان تۆپی پێی جوان بوو لەلایەن ئیسپانیاوە بەڵام بەبێ ئەنجام تۆپی پێ بوو بە مەنتقی میکاڤیلی و بە مەنتقی ڤیزاخۆرس و بە مەنتقی گالیلی گالیلۆ و بە مەنتقی کۆدەکانی داڤنشی لەناو تابلۆی مۆنالیزایە بە ناوی ڕۆبەرتۆ مانچینیەوە ئێستا من بۆ خۆم کە حەزم لە تۆپی پێی جوانە لەگەڵ مەنتیقەکەی ڕۆبەرتۆ مانچینی مانچینی بەڵێ تەواو تەواو دانیشم نا ئەی تیروپشکم زانین تیروپشکم گوڵۆ بکە بۆ بەڕێزانەی کە ئەنجامەکان ڕاست بۆ بۆی کە یەک بە یەک لە لێدان یەکلاکەرەوە ئیتالیا براوە دەبێ دانەر براوە بۆ دیاری دەکا و چاک گوتویانە گەر چۆن چاک گوتویانە گەر ئاوت بێتیان ئیتالیا بە لێدانی یەکلاکەرەوە. ئەوە بەڕێزانە وەڵامیان ڕاست بووە براوەکەشمان بۆ دەست دیاری کە خۆشیان بزانین لێ چ بکەم. بەڕێزێ بێ. جا چی بکەم ئەگەر مۆبایلەکە بێنم داهێن داهێن نەژاد بە ئا لێرەیا بێ بۆی تۆزێ تاریک بێ. کاک داهین نەژاد. داهێن نەژاد. کاک داهین ژمارەی گێتە سەر بێمە پێشەوە شاشەکە. بەلای کامێرەکەیە نا. کامێرەکەیەتە پێشەوە بەلای. کاک داین بوویتە براوەی خەڵاتەکە و ئەو ژمارە تەلەفۆنەی کە لەسەر شاشەیە دەتوانی دواتر پەیوەندی پێوە بکەیت و لە وەرگرتنی خەڵاتەکە و ئاگادار دەکریتەوە زۆر باشە دانر گیان دەست خۆش بێ ئایزانم دەچمە ڕیکلام دوای ڕیکلام باسکردنە بێ لەسەر ئینگلتەرا دانیمارک. بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرتچێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی شەست مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. ئازیزانم جارێکی دیکە سڵاوتان لێبێ دووەم یاری نیوەی کۆتایی ڕوبەڕوبوونەوەی ئینگلتەرا و دانیمارکە کە دانەر زۆرێک پێیان وایە ئینگلتەرا دەرفەتی گەیشتنی بە یاری کۆتایی ئاسانە پاش تێپەڕاندنی ئەڵمانیا و پاش ئەو ئاستی بەرامبەر ئۆکرانیا پێشکەشی کرد و لە یاریگای وێمبڵیش یارەکە ئەنجام دەدرا کە ئەکرێ ئەمە وەکو دەرفەتێک بۆ ئینگلیزەکان سەیر کرێ من سەرەتا ئەمەوێ بۆچوونی تۆ وەرگرم لەوەی کە ئیتالیا بە ئیتالیای پێنج یاری ڕابردوو لە ئیسپانیای نەبردەوە بە ستایلێکی نوێ مانشینی و کۆی خۆش وتم مانشینی و بە براوە دیاری کرد بۆی کە مانشینی بژاردەی بەدیلی دانا بۆی کە ڕێگەیە بدۆزێتەوە بە سەرکەوتنی ئیسپانیا کە بە پلانەکەی خۆی سەرنەکەوێت کەوابێ با بزانین ئایا ئینگلتەرا ئامادەیە بۆی. ئەمشەو بە هەمان ستایل و شێواز و پلانی خۆی یاری بکا؟ وەک هەمووان ئەزانین ئینگلیز تاکو یەرەی یۆرۆ هاتوون تەنانەت گۆڵێکیشان لەسەر تۆمار نەکراوە کامە پێمان ئەڵێ هەڵبژاردەی ئینگلتەرا چ جۆرە گۆڕانکاریەکی شێوازی یاریکردنی بەسەرا هاتووە چ جۆرە گۆڕانکاریەکی لە بوونی خامەی یاریزانە بەسەرا هاتووە ینی تۆ زەمەنێک گاری کاهێڵ و جۆنتێری دڵی بەرگری بوون ئەشری کۆڵی هەبوو نازانم کێ هەبوو کێ هەبوو بێکامی هەبوو دواتر لامبارد و جیرارد و ئەمانەی هەبوو بەڵام ئینگلیز هەر هەڵبژاردەیەک نەبوو لە هیچ شتێکە وەک هەڵبژاردەیەکی گەورە تەماشا بکرێت تەنانەت لە ئێستاە زۆرێک لە پێگە و پەیجە ئەوروپیەکان گاڵتە بە ئینگلیزەکەن ئەڵێن کە ئەڵێن تۆپی پێ گەڕێتەوە بۆ ماڵەوە ئەڵێن ماڵی چی و شتی چی و باسی چێک من تەنانەت هۆکبێرگیش لە کۆنگرە ڕۆژنامەنووسەکە بە ڕۆژنامەنووسەکە وەڵامی کاسپەر بەڵێ کاسپەریش وتی بۆ ئێوە هیچتان بردۆتەوە بۆ بەڵێ ماڵەوە وتی جامی جیهانی وتی ئەو جامی جیهانی خۆ یۆرۆ نییە مەبەست چییە ئینگلیز ئەم جارە لەسەر خۆتر هاتوون واقعیانەتر هاتوون و نایانەوێ بکە هەڵە بکەن. ئەڵمانیا زۆر شتی لە ئینگلیزەکانا دەرخست، بەڵام هەڵبژاردەی دوای ئەڵمانیا هەڵبژاردەیەک نەبوو کە توانایەوەی بێت بۆر بە ئینگلیزەکان بە. ئەو گۆڵە خێرایی کە لەسەر ئۆکرانیا تۆمار کرا هەموو پلانەکانی چێڤای هەڵوەشانەوە. دەنا ئەگەر یارێکە بچواتە نیوەی تایمی گێمی یەکەمەوە بە تایبەتی گێم یەکەم ئەگەر سفر بە سفر بوونایە. ئەشیا ئۆکرانیا زەفەری پێ بەرێت چونکە ئەڵمانیا چەند جار سوودی لەو تۆپانە وەرەگرت کە ئینگلیز هەڵی تیاکەن بەڵام ئیدی چانس و بەخت و پەلە پەلی یاریزانەکان و چوزام خراپی ئەڵمانیا خۆی وای کرد ئەڵمانیا نەتوانێت هیچ بکە بۆ ئەم یاریە نە ئینگلیز ڕووبەڕووی هەڵبژاردەیە بۆتەوە کە نە چاوی لە ئینگلیزە، نە چاوی لە ئیتاڵیایە، نە چاوی لە ئەڵمانیایە، نە چاوی لە پرتوگالە، نە چاوی لە بەلجیکایە، نە چاوی لە هیچ هەڵبژاردەی. دانیمارک یەکێکە لەو هەڵبژاردانەی کە بۆ خۆی یاری ئەکات بەو شێوەی کە خۆی ویستوێتی و ئەیەوێت و هەمیشەش هەروا بووە. و هەمیشەش دانیمارک یەکێ بووە لەو هەڵبژاردانەی کە ڕووبەڕووی هەڵبژاردە گەورەکان یاری کردووە، ئەشێت ئەمشەو باجی ئەوە بە ئەگەر ئینگلیزەکان واز لە لووتبەرزی شازادەکانیان و قاتە تایبەتەکانی تۆماس شێڵبی و شارلک هۆڵمز و ئەمانە بێنن تۆزێک تۆزێک لەو لووتبەرزیان بێنە خوارەوە خۆیان نەک لە دانیمارک بە بچووکتر ببینن. خۆیان لە ئاستی دانیمارکا ببین زەفەر بە دانیمارکە بن بەڵام ئەگەر ئەم گەشتنەی ئینگلیز بەم بەم پلەیە بەم ئاستە تاکو ئێستا گۆڵی لەسەر تۆمان نەکراوە کاریگەریە بێ بەسەر ئینگلیزەکانەوە بە تایبەتیش کە لە ناو وێمبڵیان قورسە بتوانن باش لەگەڵ پلانی دانیمارکە. ساوسگەیت سێ چوار سێ بۆ میاریە پلانێکی سەرکەوتووە ئایا کاتی دەرفەتدان بەو پێگاتەیە یانی سانچۆ یاری پێشوو بوو بە یاریزانی سەرەکی و تا ئێستا زۆر کەس داوای یاریکردنی گریلیش دەکا زۆر کەس داوای یاریکردنی ڕاشفۆرد دەکا یعنی کۆمەڵێ بارودۆخێ ئێستا ماونت گەڕاوەتەوانێ تا چەند پلانی گونجاوترین پلان یاخود بە دیوێ پرسم بەڕای تۆ گونجاوترین پلان بۆ ساوزگەیت چییە بۆ یاری ئەمشەو پەیڕەوی کە یاخود ئەو کەرەسانە گونجاوترین ئەو کەرەسانە چین کە ساوسگێت بۆیە ڕووبەڕووبوونەوەی دانیمارک پەیڕەوی بکات؟ حەمە گیان تۆ کە بە شتێک ئاسوودە بی باوەڕ ناکەم حەزت پێ بێ ئەو شتە بگۆڕی بۆ شتێکی بەڵام لە یاری ئەڵمانیا ئەو گۆڕی. ئەی چی بکا ئەڵمانیا. کردی بەڵام سابتی کرد یاری ئۆکرانیاش عەین تەشکیلی یاری کردەوە. بەڵام ئەم شێوازە ئەم شێوازە لەگەڵ هەڵبژاردەی ئینگلتەرا سوودی هەیە بۆ؟ لەبەرئەوەی ئەو سێ بەرگریکارەی کە لە دواوەن بە تەواوەتی کاری خۆیان ئەکەن و باشترین کاری خۆشیان پێشکەش کردووە باشترین و ناوازەترین ئاستیان پێشکەش کردووە بە هاوکاری ئەو دوو یاریزانەی لاکان کە یارمەتیانێت لە یاری ریال مەدرید و چێڵسیە لە یاری ریال مەدرید و چێڵسیە تۆماس تۆخێل. سەعاتێک پێش یاریەکە هەموو پلانەکانی هەڵەوەشێتەوە لەبەرئەوەی کاتێ پلانەکەی زێدان ئەبینێ کە ئاشکرا ئەکرێ پلانی کۆتایی سەیەکا زێدان کردوێتی بە سێ پێنج دوو باشە زۆر کەس گاڵتە بە مارسیلۆ کا من وتم ئەوە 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 پنتی یاریکردنی زێدانە یاریکردن بە مارسیلۆ هەموو پلانەکانی زێدان لەسەر مارسیلۆ بێ یەک دوو ئازیز وتیان بۆچی وا ئەڵێ یانی کاپتن چییە وتم بابە گیان لەم جۆرە پلانەیە ئەبێ ئەم دوو یاریزانی شانەکان بەهێز بن توانایان هەبێ فێڵ بکەن توانایان هەبێ تۆپی جوان بن توانایان هەبێ بگەڕێنەوە توانایان هەبێ هاوکاری پێشەوە بکەن مارسیلۆ مۆم شتانی تێ پینتۆس دوێنێ ئەڵێ ئەڵێت لە یەکەم مەشقی ڕیال مەدریدا سێک مارسیلۆ لە هەموو یاریزانەکان توانای جەستەی باشترە پێم وتووە ڕۆڵە هێواشی کەرەوە با لە تۆپەکە تێنەپەڕی باشە کەواتە زێدان لەو کاتەیە هەڵە نەبوو کە مارسیلۆی هێنا بەو شێوە یاری پێکرد ساوزگێتیش ئێستا بەو شێوە یاریەکە حەمەجان زیاتر سوود لە لۆکشاوە بینێ هەموو ئەوروپا و هەموو جیهان ئێستا باسی لۆکشاوەکە کە لۆکشاو بە ڕۆبێرتۆ کالۆس ئەچوێنن ڕۆبێرتۆ کالۆس دیداری لەگەڵا کرا دوێنێ وتی من لەگەڵەوەیان نیم هەر یەکەمان لە زەمەنی خۆمانین و هەر یەکەشمان بە شێوە یاریەکەین بەڵام ئەمە پەیامێکە بۆ ڕایەنەری هەڵبژاردەی دانیمارک کە بەڵێ ئەم شتە هەیە ئەم ئەم شتە هەیە ڕۆبێرتۆ کالۆس حسابی هێرشبەری بۆ کرا جاری وابوو پێش ڕۆناڵدۆ و ڕیڤاڵدۆ و دینلسۆنیشی هەیەوە کە خۆی پیا کرد لەو لاشەوە وای کردبوو کافۆش هەمان شتی و بکاتەوە لە ئێستا لۆکشاویش هەمان شتەکات تریپێر بێ هەر کەسێ بێ لەولا لاساییە مەکاتەوە بۆ کاتێک کە تو دوو یاریزانی شانەکانێ دابەزن یاریزانەکانی هێڵی نێوەند پشوو ئەیەن ئەگەڕێنەوە دواوە ئەمە بەر لە چی ئەگرێ بەر لەوە ئەگرێ کە تیمی بەرامبەر هێرشی هەڵگەڕاوت بەرامبەر ئەنجام با بۆ لەبەرەوەی نێوەندکارەکان ئەگەڕێنەوە نێوەندکارێک ئەچێتە پێشەوە بۆ هاوکاری هێرشبەرەکە و ئەو یاریزانانەی لاکانیش ئەگەنە ناوچەی سزای هەڵبژاردەی بەرامبەر بینیمان لە یاری ئەڵمانیا ئەم شتە 100% جێبەجێ کرا لۆکشاو هەردوو گۆڵەکەی بەو شێوەیە هێنایان و کردیان بە گۆڵە بۆ ئەم شەو لەگەڵ دانیمارکا دانیمارک هێندە سەرەڕۆیی ناکە هێندە نایەتە پێشەوە دانیمارک چاوەڕێی ئینگلیزەکانەکە. کاوێ تۆ پێت وایە هەر سێ چوار سێکە بێت باشترە یاخود گۆڕانکاری هەر وا یاریەکات سێ چوار سێکە دەچمە گرافیکێک دوای ئاسوودە بووە بۆ دوای دەچمە سەر دانیمارک و پەیوەستەکەینەوە بە ئینگلتەراوە. ئینگلتەرا دانیمارک 21 یاری ڕوبەڕوو یەکدی بوونەتەوە دوانزە یاری ئینگلتەرا براوە بۆ چوار یاری دانیمارک براوە بۆ پێنج یاریش یەکسان بوون ئامارەکان لە بەرژەوەندی ئینگلتەران بێگومان ینی زۆر حاڵەدەیە کە ئینگلتەرا لە پێشتر بخا بەڵام زۆرێکیش پێشبینیان بۆ دانیمارکێ و ئێستاش لەگەڵ دانێرا دەچینە لای ئەو پرسیارە کە هاوڕێیەک پرسیاری ئەوە دەکا پێدوانیە دانیمارک بۆی هەبێ لە یاری ئەمشەو شتێکی سەرسوڕێنەر بکا ئینگلیز بێ بەش بکا لە پاڵەوانێتیەکە. دانیمارک نەهاتووە بۆ ئەوەی لەگەڵ ئینگلیزا یارییەکی دۆستانە ئەنجام با دانیمارک هاتووە نازناوی دووەمی یۆرۆ بەدەست بێنێ و ئەگەر ببینین ئێستا دانیمارک و ئیتاڵیا هەردووکیان خاوەنی یەک نازناون یعنی مافی خۆیەتی ئەگەر بچێتە یاری کۆتایە و ڕووبەڕووی ئیتاڵیا یاری بکات و ئینگلیز خاوەنی هیچ نازناوێک نییە ئەگەر سەیریش کەی ئاڵاکەیان بیتەوە لە یەک سوورەکە چێتە ناو سپێکە و سپێکەش چێتە ناو سوورەکە و هیچ جیاوازیشان نییە کەواتە ئینگلیزیش لە دانیمارک باڵاتر نییە و لەم پاڵەوانێتیەشا بە تایبەت هەڵبژاردەی ئینگلتەرا یەکێک لە کێشەکان ئەوەیە کە گۆڵی لەسەر تۆمار نەکراوە نە من و نە تۆ و نە کەسیش ئەزانێ چی ئەگوزەرێ کاتێ ئینگلیز گۆڵی لەسەر تۆمارەکرێ هەموو دنیا ئەڵێ ئەگەر ئەو شەوە ئەو تۆپەی ڤێرنەر گۆڵ بوایە یا تۆپەکەی هاڤێرس یا ئەو تۆپەی مۆلەر کە لێیە ئەڵمانیا گۆڵی ئەکرد ئینگلیز بۆ من پرسیارم لە چەند ئازیزێک کردم بۆ وا ئەڵێن وتیان لەبەرئەوەی دیار بوو دیار بوو شێوازی یاریکردنەکە ئەڵمانیای توانی گۆڵی ئەی وتم خۆ ئینگلیز دوایی یەکسەر دوایەوە تۆپەکە گەڕایەوە و ماڵی گۆڵ بوو تۆپ گەڕایەوە بوو بە گۆڵتی ئاخر ئەگەر ئەڵمانیا گۆڵ بالفعل حەمەکیان تاکو ئێستا کەسمان تاقیمان نەکردوێتەوە ئینگلیز گۆڵی لێ بکرێ کاردانەوەی چێبێ ئەمڕۆ بینیمان ئەرجەنتین گۆڵی لەسەر تۆمار کرا تووشی یەک تەشویش و یەک سەریان لێ شێوا ئەمانە لە پڕێکا سکالۆنی هێوریاش دوای گۆڵی یەکسانەکەی ئیسپانیا و نیتە ڕۆ سکالۆنی هێوری کردنەوە هێور بنەوە یاریکەن ئاوا یاریکەن. بالفعل ئیتاڵیاش دوای گۆڵەکە تۆپیان لێیە بە بێەوەی بزان هەر خراپتر بوو، یانی پاساتی بە خرا تەواو غەڵەتیانەیە تا لە ئیزافەکە یەک دنیا دەبوو. تۆپ پچڕێنرا لە تایمی دووەمی ئێکسترایە ئیتاڵیا گەڕایەوە دۆخی دەروون مەبەستم چییە؟ ئەگەر هاتوو دانمارک کە توانایەوە شێ چ دۆربێرگ بێ چ بەڕاستی برادوز من پێم وایە بەرشلۆنە کە گەڕایەوە شەرمەزارە بن لە ئاستیا ئەم یاریزانە یاریزانێکی سڕف تاکتیکیە بۆ یاریکردن سەرەتا بە دیاردەکە ناوتێنا و ئیستیفزازی برایسوای تەکرد لەبەر لەسەر قسەی هاندەرانی بەرشەلۆنە دەی. ئاخر لە بەرشلۆنە ئەوەنە خراپ بوو هەر ناچاری وا بڵێ سەیرم لیا و هەڵبژاردەی دانمارک ئەم کوڕیان بەر باشە ڕایەنەری دانمارک ئەم هەموو یاریزانە گەنجەی هەیە ناتوانێت سوود لە یەکێ بێ بەڵام سەیرم کرد ئەم یاریزانە ئەمەنە عاقڵە 100% سوودی بۆ هەڵبژاردەی وڵاتەکەی هەیە. کاسپەر هیۆڵماند کە ڕانەری دانیمارکە و وەرزی ڕابردووش یارییەکیان لە ئینگلتەرا بردەوانێ. بەڵێ. سەیرم لەوە لێ دێ یانی لە کاتی کۆنگرەکە یانی هەمووان ستایشی ئینگلیز دەکەن بەڵام ئەو یانی گەورەتر خۆیان بە گەورەتر دەبینێ لە ئینگلیز و ئامانجی خۆیان بە گەورەتر دیاریەکە لە ئینگلیز و یاریزانەکانیش لە کۆنگرە ڕۆژنامەنووسەکە چی هۆیبەرگ چی شمایکل بە هەمان شێوە ئەمە لەگەڵەوەیە لەکەیەمەوە تا چەند یاریکردنی یاریزانان لە پریمەرلیگ زیان دەبێت بۆ ئینگلتەرا و سوودیش دەبێت بۆ دانیمارک. زیان نابێ حەمە گیان زانین چی شێرکۆ بێکەسی نەمر ئەڵێ هەر دەوەنە و ئەبێ بە دار ئەمە پەندێکی کوردی دوور و درێژیشە و هەڵبژاردەی دانمارکیش بەڕاستی ماوەیەکی تاریکی بەسەرا تێپەڕی باشە بەڵام کە هاتۆتەوە بەم پێگاتەیە و بەم یاریزانانەوە بەڕاستی هەڵبژاردەیەکی گەورەیە وەک وتیشم هەڵبژاردەیەک دە ڕۆژ پێش یۆرۆ بانگ کرا بۆ بەشداریکردن هات و لە یاری کۆتایە لە پاڵەوانی جیانی بردەوە ئێستاش بیرمە وا ئەزانم ئێستایە وا ئەزانم ئێستایە ئەو کاتە کەم کەم بینی تەلەفیزۆن گەلی کوردستانەمان بینی تۆماس دۆڵ دوای پاڵەوانێتیەکە وتی وتی دانیمارک لە ئێمەی نەبردەوە ئێمە ئێمە دۆڕاین ئێمە خۆمان دۆڕاین لەبەرەوەی ئێمە زۆر خراپ بووین ئێمە تووشی لوت بەرزی بووین ئەینا دانیمارک لە ئێمەی نابردەوتی ئەسڵەن کاتێ هاتنە ناو یاریگاوە بالفعل پێ شش دقەی سەرەتای یاریەکە نازان چیەکەن دانیمارک بەڵام دوایی ئەلمانیاوە لە دانیمارکەکە کە بەهێز دەرکەوت ئەنجا حەمەگیان بیربان نەچێت پێش دەستپێکی یۆرۆ دانیمارک یارییەکی لەگەڵ ئەڵمانیا کرد یەک و یەک تەواو بوو چی یارییەکیان کرد کاتێ تۆپ لە نێوەندی یاریگای هەڵبژاردەکەی بەرامبەری تێ ئەپەڕێنێ قورسە گرتنەوەی دڵنیا بە ئەم شەو شتە لەگەڵ ئینگلیزا بینی دانیمارکە زانێ ئینگلیز لاکانی گرتووە بە پلانی سێ پێنج دوو باشە یە چیەکە لە نێوەندی یاریگاوە. بەس سێ چوار سێ یاریەکە. ئێ سێ چوار سێ بڵێم سێ چوار سێ ئەوە چیم وت. ئێ تۆ چیت ئەوە چونکە باسی ڕیاڵ هێنایە مۆزوع ئەوە دەب خۆ دەردەبێ بێ ئاوا غەڵەت دانیمارک لە نێوەندی یاریگایە لەسەر هێڵی بازنەی نێوەندی یاریگاوە پلان دانێت زۆر ڕاهێنەرەیە کە پلان دائەنێت شوێنێک لە یاریگایە دەستنیشانکا، زەینەدین زێدان لە ساڵی دووەم و سێیەمی لەگەڵ ریال مەدریدا بەو شێوەیە یارییەکرد، ناوچەیەکی دیاریەکرد بۆ یاریزانەکان و لە یاریەکانا یاریزانێکی زیا دەرەخست. دانیمارکیش ئەمشەو شتاکەن بەرامبەر ئینگلیز، ئینگلیز perfect ن، تیمێکی perfect ن. هەتا ئێستا گۆڵیان لەسەر تۆمار نەکراوە، هاری کین قاچی کراوەتەوە، ڕەحیم ستێرلینگ ئاستی باش پێشکەشەکات، ساکا ئاستی باشی پێشکەشەکرد، ئەوانی تر کە یەنە ناوە هەمووی ئاستی باش پێشکەشەکەن، بەڵام هەموو ئەم داڕشتەیە ئەشێت شەوی ئەمشەو ڕووبەڕووی ڕابردوو بەرکەوتن یاری بێتەوە. ئیسپانیا و ئیتالیا یاری ناوەند بوو، ئینریکی بە گرتنی ناوەند ئیتالیای کوشت، بەڵێ. ئەمشەویش کۆمەڵێ ناوەندسازی باش و یانی شارەزا لە یەک ڕووبەڕووی یەکە وایە. لە نمونەی هۆگبێرگ و بەڵێ. دیکلاین ڕایس و کلاڤیان فلیپس کە ئەمانە لە پرێمەرلیگا ڕووبەڕووبوونەوەیان هەبووە پێشتر هۆگبێرگ هەر لە ساوسامپتۆنیش ڕووبەڕووی ڕاستە. لەگەڵ ئەم یاریزانانە هەبووە پێت وایە ڕۆڵی ئەم یاریزانانە هەبێ لە یاری ئەمشەویش و لامان کادا کاسپەر شمایکڵ و پیکفۆردیش کە بەڵێ. هەردووکیان لە پرێمەرلیگ هەردووکیان من کێبەرکێکاریشن یانی لە لە چەند یاری گەورەیە. ئەزانی چی حەمە گیان ئێستا تۆ میوانێک بێنەرە ئێرە شارەزای نەبی و شارەزات نەبێ ناچارە بی جافەکەی تێگری ئەڵێی دە کاکە قسەیە بکە. قسێکی خۆش بکە ئەرێ قسێ بکە با لە دەرەوەی تەلەڤزیۆنێکی ئیسلامیش بێ وانە بەڵام بۆ من نە ڕەشمەکە داوەتە دەست خۆم و چۆن هەڵەپەڕین بەیەکەوە ئاواییە بۆ لەبەرەوەی من و توێکە ناسی تێگەی ئەوانیش یەکە ناسن دەستیان کەشفە لەبەر چاوی یەک لەبەر دەستی یەکە کەواتە لێرەیە کێ ڕۆڵی ئەبێت ڕاهێنەران ڕاهێنەران خوێندنەوە بۆ پێکهاتە ئەکەن ئەم چ پێکهاتەیەکە خاتە ناو یاریگا ئەو چ پێکهاتەیەکە خا بە چەند بەردەم یاریەکە بە چ یاریزانێک یاریەکە چ یاریزانێکی جۆکەر بەکارێنێت کە دوایی یاریزانێک بۆ شوێنە ێنێتە ناوە ئەمە خاتەوە شوێنی خۆی هەموو ئەمانە هەردوو ڕایەنەر سعاتی پێش یاریەکەوە لەبەر دەستیانە کەواتە لەم یاریە جەنگی هەردوو ڕایەنەرەکە گەورەترە وەک لە جەنگی ئەستێرەکانی ناو یاریەکە بۆ لەبەرەوە یاریەکە هەستیارە تۆش بڵێ بۆ شارەزاییەکیشن و لەمان کاتە هەردووکیشیان ئاسان ڕوبەڕووی یەک هەیە بەڵێ هەردووکیشیان ئەزان ڕوبەڕووی کێ بنەوە و یەک شتیان زۆر باشە ستایلیان عەکسی یەکە لە یاریکردنە بەڵێ کەەوە خۆی ڕەنگە شتێکی ئەشێت خۆشی بێ بۆ یاریەکە چونکە سەیریکە ئەگەر بیرێ بێ لە بەرنمەیەکە باس لەوە کرد وتێ هەڵبژاردەی کوێ بوو نەمسا بوو تێ هەڵبژاردەی نەمسا بەم شێوەیە ڕووبەڕووی ئیتاڵیا بێتەوە خۆشە بۆ ئیتاڵیا لەبەرەوەی ڕایەنەرەکە شێڵمانیە بیرتەوتم نە حەمە بۆ جارانی ئیتاڵیا خۆش بوو کە ئیتاڵیا بەردەمی گۆڵی تون دەکرد ئەڵمانیا یاریە کرد بۆ ئەم شێوازە ئیتاڵیا خۆش نیە دوێنێ شەو ئەمەمان بینی لەگەڵ ئیسپانیا و ئەم شەو ئەوە نابینی کەوابێ کەوابێ ئیتالیا نابێ ڕەسەنایەتی خۆی لە یاد کە. لە یادی نەکردووە. ئەبێ ئەبێ کە بارودۆخی حەمە تێک چوو یەک بگەڕێەوە بۆ شتێ پێ بڵێم ڕەسەنایەتی خۆ. یەک شتێ پێ بڵێم ئەگەر ئیسپانیا گۆڵی یەکەمی بکردایە و ئیتاڵیا دوو بۆ سێ گۆڵی لێ کرد بەس ئیتاڵیا لە یەک هەڵەی هەڵەیەکی تاڵێ تەواو تەواو تاکتیکی بوو چونکە کێ کێ کردی کێ گۆڵەکەی کرد کێزە نە گەوان نا ئەو گۆڵە باس ناکرێ ئەوەی تر ئەوەی ئیسپانیا یاریزانێکی یەدەک کردی کەواتە ئەم ڕاهێنەرە یاریزانێکی هێنا بۆ ئەوەیە و گۆڵەی بۆ بکە لەو شتەیە سەرکەوتوو بۆ ئینریکی بەڵام ئەگەر بات بە ئیسپانیا گۆڵی یەکەمی لە ئیتالیا بکردا من دڵنیاتەکەمەوە ئیتالیا دوو بۆ سێ گۆڵی لە ئیسپانیا کرد بەڵام خولەکی 82 ئیسپانیا گۆڵەکاتەوە ئیتالیا پێنج خولەک نێزانی چی بکە هەتا هاتەوە سەرخۆی گێمی یەکەم دەستی پێکرد. دەست خۆش دانەر گیان ئایزانم ڕاپرسی ئەمڕۆ تایبەتە بە یاری نێوان ئینگلتەرا دانیمارک کە کۆتایاری نیوەی کۆتاییە و تەنها دوو یاری لە هەردوو پاڵەوانێتیەکە ئەمێنێ ڕۆژی شەمە بەرنامە ئەنجام سێ و درێتەوە چواری دی کۆپا ئاگاو لێ بێ کرێ. سێ و چواری کۆپا کۆپا ئێمە کرێ. دوای یاریەکە ئا باسەکەین کۆڵۆمبیا و ئا سێ پیرۆ. و چواری کۆپا دوای یاریەکە باسەکەین پەیوەستەکەینەوە بە یاری کۆتایی لە ڕۆژی شەمە کە ڕوبەڕبوونەوەی بەڕازیل و ئەرژەنتینە و ڕۆژی یەکشەممەش یاری کۆتایی یۆرۆیە. تا بەرنامەکانی داهاتوو بە خواتان ئەسپێرم. هەر شاد بن. دەزانم.